سڵاو بەڕێزان، من ئوسامە ئەحمەدم، ئەمڕۆ review پێداچوونەوە دەکەم بۆ یەکەم ئەڵقەی زنجیرەی House of the Dragon. ئەم ڤیدیۆ زۆر درێژ ناکەمەوە، یەکسەر دەچمە سەر ڕوونکردنەوەی ئەڵقەی یەکەم و ئەم ئەڵقەیە sequence بە sequence لێکنادەینەوە، واتە هەموو وێنەکان یەک بە یەک شی ناکەینەوە، بەڵکو scene بە scene، واتە هەر ساتێک بە جیاواز شی دەکەینەوە و ڕوونکردنەوەی لەبارەوە دەدەین. لەبەرئەوەی ئەگەر وێنەکان یەکە بە یەکە شیکردنەوە بۆ بکەین لەوانەیە ڤیدیۆکە زۆر درێژ بێتەوە، هەرچەندە دڵنیاشم ئەو ڤیدیۆیە زۆر درێژ دەبێتەوە. دەنگێک باس لەوە دەکات، نازانین دەنگەکە هی کێیە و ئەو قسەکردنە هی کێیە، بەڵام باس لەوە دەکات کە لە ساڵی 101 پاشایەک هەبوو بە ناوی پاشا جهێریس کە پاشای تارگێریانەکان و پاشای وێسترۆس بوو. ئەو ساڵە ئەو پاشایە نزیکەی 60 ساڵ خزمەتی کردبوو وەکو پاشا، بەڵام لەگەڵ ئەوەشدا هیچ منداڵێکی کوڕی بەدوای خۆی بەجێنەهێشتبوو و هەردوو منداڵە کوڕەکەی مردبوون. تەنیا یەک کچی هەبوو بە ناوی ڕێنیس. لەگەڵ نەوەیەکی خۆی کە بریتی بوو لە ڤسیریس. ئەوە بوو لەو کۆبوونەوەیە دەیانویست بڕیار بدەن کە کێ بکرێت بە پاشا، عادەتەنیش وایە کە منداڵی پاشا شوێنگرەوەی پاشا دەبێت، هەر بۆیەشە پێدەچوو کە ڕێنیس بکرێت بە پاشا، بەڵام لە هەمان کاتدا ڤسیریسیش پاڵێوراو بوو. ئەوە بوو لە کۆتاییدا لە ڕێی ئەو کۆبوونەوەیە کە لە مێژوودا ناسراوە بە Great Council یاخود کۆبوونەوە و ڕاوێژی مەزن، لەو کۆبوونەوەیە بڕیاردرا کە ڤسیریس بکرێت بە پاشا لەبەر ئەوەی ئەو لە ڕەگەزی نێرینە بوو. پیشاندانی ئەو کۆبوونەوەیە تەواو دەبێت، یەکسەر دەچێتە سەر scene ێک کە لۆگۆی تارگێریانەکان پیشان دەدات، دوای ئەوەش یەکسەر نووسینێک پیشاندا، لەو نووسینە دەڵێت کە 9 ساڵ تێپەڕیوە بەسەر هاتنی پاشا ڤسێریس، واتە 9 ساڵ دوای ئەوەی کە ڤسێریس بووە بە پاشا و بە دیاریکراویش ئەمە دەکاتە 172 ساڵ دوای دێنێریس تارگێریان کە ڕووداوەکانی پێشتر لە Game of Thrones بینیومان. ئەمەش شتێکی زۆر جوانە، یانی هەستێکی زۆر خۆشت پێ دەبەخشێت کە reference ێکە و بەستینەوەیەکە بە ڕووداوە ئەسڵییەکان کە خودی جیهانەکەیان لێوە بەرهەم هات بریتی بوو لە جیهانی Game of Thrones، زۆر جوان دەیبەستێتەوە بە تایبەتیش بە دێنێریس تارگێریان. وێنەی دواتر کە ئەژدیهاکە پێشان دەدات، هەم پێشاندانێکی زۆر جوانی ئەژدیهاکەی ئەوەیە بەهێزی و مەزنی ئەژدیهاکە زۆر بە جوانی پیشان دەدات لە ڕێی چەند وێنەیەکەوە و فڕینی ئەژدیهاکە زۆر بە جوانی پیشان دات کە ناساندنێکی جوان و چونە ناوێکی زۆر جوانە بۆ زنجیرەکە کە بەگشتی ناسراوە بەوەی کە خانەوادەکە خانەوادەی ئەژدیهاکانن، تاکە خانەوادەن کە دەتوانن ئەژدیها لێ بخوڕن. زۆر بە جوانی دەچێتە ناو ڕووداوەکان لە ڕێی ئەوەی کە یەکەم scene ی ئەژدیها پیشان دەدات. هەم ئەژدیهاکە زۆر بە جوانی پیشان دەدرێ، هەمیش لە هەمان کاتدا شارەکەش زۆر بە جوانی پیشان دەدرێ. شاری کینگز لاندینگ زۆر بە جوانی پیشان دەدرێ. ڕێد کیپ دەبینین چۆنە، ئەو شوێنێک کە ئەژدیهاکان لێ هێنراونەتەوە کە پێی دەوترێت Dragon Pit پیشان دەدرێت لەوێ. جا زۆر بە جوانی شارەکە بە گشتی لە ڕێی ئەو scene ە کە scene ی سەرەتایی ئەڵقەکەیە زۆر بە جوانی ڕوون دەکرێتەوە. هەر لەو scene ەش دەبینین کە Dragon Pit یاخود ئەو شوێنەی ئەژدیهاکانیان لێ هێنراوەتەوە چۆن بەڕێوە بردراوە. ئەوەیە دەبینین کۆمەڵە کەسێکی تایبەت هەن کە دەیانتوانی ئەژدیهاکان وەک بڵێی ماڵی بکەن، ئەژدیهاکان وا لێ بکەن کە بە گوێی ئەوان بکەن تا بتوانن ئەژدیهاکان لەناو ئەو شوێنە بمێننەوە. ئەمەش دووبارە پیشاندانێکی زۆر جوانە بۆ کتێبەکە کە پیشانی دەدات چۆن شوێنێک دانرابوو تا ئەژدیهاکانی لێ بەخێو بکرێ و کەسانیش تایبەتیش دانرابوون کە ئەو ئەژدیهایانە وەک بڵێ بەخێو بکەن یاخود سەرپەرشتیان بکەن. scene ی دوای ئەوە ڕینێریای گەنج، یەکەم وێنەی ڕینێریای گەنج دەبینین کە لەوێ چاوی بە ئەلیسنت هایتاوەر دەکەوێت. لەوێ ئەوانە زۆر هاوڕێن، هەریەکە لە ئەلیسنت هایتاوەر و ڕینێریا تارگێریان زۆر هاوڕێی یەکترن. ڕینێریا دەکاتە کچی پاشا ڤیسیریس کە پاشای ئێستایە و ئەلیسنتیش دەکاتە کچی ئۆتۆ هایتاوەر کە جێگرەوە و ڕاوێژکاری پاشایە لە ئێستادا. ئەو وێنانەی لە شارەکە پیشان دەدرێن شتانێکی زۆر ناوازەن، شارەکە زۆر بە جوانی پیشان دەدا، هەستێکی زۆر تایبەتترت لەوەی Game of Thrones پێدا، بە تایبەت کە شارەکە زۆر بە دیقەتتر کراوە بە پێی ئەوەی کە لە کتێبەکە پیشان دراوە و شارێکە کە زیاتر لە واقعی دەچێ، زیاتر فراوانە، دەبینین کە لە چەند شوێنێک ئاڵای تارگێریانەکان لێدراوە کە دەسەڵات تارگێریانەکان پیشان دەدات، دوای ئەوە Red Keep کە لە دەرەوە پیشانی دەدات ئەو شوێنەی کە پێی دەڵێن Red Keep یاخود کۆشکە پاشاییەکە کە تەختی پاشایەتی لە ناوە، زۆر بە جوانی پیشان دەدات، پیشانی دەدات کە چەندە مەزنە و ناوەوەش پیشان دەدات کە شوێنێکی چەندە کراوەیە کە پێشتریش لە Game of Thrones ئەوەندە بە گەورەی و مەزنی نەمان بینیوە، ئەگەر بینی بێشمان زیاتر scene و وێنەکان لە ناوە بوون، بەڵام ئەوە وێنەی دەرەوە زۆر بە جوانی پیشان دەدات و بە گشتی شارەکە بە ئێمە دەناسێنێت. دواتر ڕنێریا لەگەڵ ئەلیسنت دەچن بۆ لای دایکی ڕنێریا کە لەو کاتەدا دووگیانە و قەرارە بەم زوانە منداڵیی بێت، لەوێ هەست دەکەین کە چ پەیوەندێکی خۆشەویستی لە نێوان هەریەکە لە ڕنێریا و دایکیدا هەیە. بۆ یەکەمین جار شوێنی ڕاوێژکاری پاشا دەبینین کە لەگەڵ ڕاوێژکار و لەگەڵ وەزیرەکانی کۆ دەبێتەوە. لەوێ بەشێکی زۆری کارەکتەرە سەرەکیەکان کە ڕۆلێکی هەرە گرنگیان هەیە لەو زنجیرەیە بە ئێمە دەناسێنرێن. یەکێک لەوانە پاشا ڤسیریس کە پاشای ئێستای وێسترۆسە، دەبینین کە لە حاڵەتێکی زۆر دڵخۆشکەردایە. لە هەمان کاتدا سترۆنگ دەبینین کە کارەکتەرێکە و دواتر دێتە ناوی و ڕۆڵەکەی ئەویش پیشان دەدرێ. قەشەکە دەبینین یاخود بڵێین High Septon کە ئەویش ڕۆڵێکی سەرەکی هەیە. بەڵام لە هەموویان گرنگتر دوای پاشاکە دەبینین جگە لە ڕنێریا هەریەکە لە ئۆتۆ هایتاوەر هەروەها کۆرلس ڤلێریانیش لەوێن. ئۆتۆ هایتاوەر ئێستا ڕاوێژکاری پاشایە و دەکاتە باوکی ئالیسنت هایتاوەر. کۆرلیس ڤلێریانیش دەکاتە هاوسەری ڕێنیس تارگەریان کە وەک باسم کرد ئەو ئافرەتە بوو یاخود ئەو جێگرەوەی پاشا جهێریس بوو کە ساڵی 101 نەکرا بە جێگرەوە لە جیاتی ئەوە پاشا ڤسیریس کرا بە پاشا. لە هەمان کاتدا کۆرلس ڤلێریان گەورەترین و ناسراوترین کەشتیوانە لە مێژووی وێسترۆس. جا دەبینین کۆرلس ڤلێریان لەوێ tone ێکی جدی هەیە، هەرچەندە ئەوانی تر خەریکی ڕابواردن و گاڵتەن بەڵام ئەو tone ێکی جدی هەیە، بەتایبەت کە باس لە ڕووداوێک دەکات کە ئێستا خەریکە لە شوێنێک لەسەر سنوور خەریکە ئەو ڕووداوە ڕوودات ئەویش کە کۆمەڵەیەک هاتوون لە ئێسۆس کۆمەڵە چەتەیەک هاتوون خەریکە لەوێ کاری بازرگانی وەک بڵێن بازرگانی ڕەش دەکەن. ئەو دەیەوێت پاشا ڤسیریس دژی ئەوانە هەڵبستێتەوە بەر لەوەی شتەکە لەدەست دەربچێت، بەڵام ئەوانی تر زۆر گرنگی بە بابەتەکە نادەن، هەرچەندە لەو ئەڵقەیە ڕوون ناکرێتەوە کە چی ڕوودەدات، بەڵام بەدڵنیایەوە لە ئەڵقەکانی داهاتوو زیاتر لەو بابەتە دەگەن کە گرنگی ئەو بابەتە چییە. هەر لەو کاتەشدا پاشا ڤسیریس باس لەوە دەکات کە دەیەوێت زۆرانبازییەک ڕێکبخات لە نێوان سوارچاکەکانی شانشین، ئەمەش بە بۆنەی لەدایکبوونی منداڵەکەی کە کوڕێکە، ئەو وا هەست دەکات کە کوڕێکی دەبێت و تەواو دڵنیایە کە کوڕێکی دەبێت، بۆیە دەیەوێت ئەو زۆرانبازییە ڕێکبخات. دوای ئەوە ڕینێریا دەبینین لەگەڵ پاسەوانی شاهانە دەیەوێت بچێت بۆ Great Hall کە ئەو شوێنەیە کە تەختی پاشایەتی لێ دانراوە. ئەوەیە کە دەچێتە ناو هۆڵەکە دەبینین لەوێ لەسەر تەختە پاشایەتییەکە دیمن تارگێریان دانیشتووە، ئەمە یەکەم بینینی دیمن تارگێریانە کە دەکاتە برای ڤسیرس تارگێریان کە ئێستا پاشای وێسترۆسە. لەوێ یەک شت زۆر زۆرم بەدڵ بوو کە جیاوازە لە Game of Thrones و خراوەتە ناو زنجیرەکە ئەویش قسەکردنە بە ڤالێریان. لە Game of Thrones پیشان نەدرا کە تارگێریانەکان بە ڤالێریان قسە بکەن، بەڵام لێرەها دەبینین کە ڤالێریان شتێکە کە قسەی پێ دەکرێت و تارگێریانەکان بە دیاریکراوی قسە بەو زمانە دەکەن. دەبینین لەوێ باس لە شوێنگرەوەی پاشا دەکەن، بە شێوازێکی گاڵتەئامێزانە باس لەوە دەکەن کە پاشا خەریکە منداڵێکی دەبێت، منداڵەکەش کوڕە. لەوێ دیمن دەڵێ تا منداڵەکە دەبێ من شوێنگرەوەی پاشام، هەر من شوێنگرەوەی پاشام لەبەر ئەوەی من تاکە جێنشینی نێرینەم کە مابێتمەوە لە نەوەی تارگێریانەکان. دواتر دیمن ملوانکەیەک بە ڕینێریا دەدات، لەوێ جۆرێک لە هەستی بەرامبەر ڕینێریا پێوە دیارە، تا spoil نەبێ زیاتری لێوە باس ناکەین، بەڵام لەوێ جۆرە هەستێک هەیە کە لە چاوەکانی دیمن هەست پێ دەکرێ بەرامبەر ڕینێریا. scene ی دوای ئەوە هەریەکە لە ئالیسنت و ڕینێریا دەبینین کە لە ژێر دارێکن کە خواوەندە کۆنەکانی پێ دەوترێ کە زیاتر لە باکوور دەپەرسترێن، کە دارێکە و وێنەی کەسێکی لەسەرە، ئەو دارە پیرۆزە بەتایبەت لە باکوور، دەبینین لەوێش ئەو دارە هەر هەیە و ئەوان لەژێر ئەو دارە دانیشتوون، ئەلیسێنت باس لەوە دەکات کە تۆ چی دەکەیت تاکو شوێنی باوکی خۆت بگریتەوە، بەڵام هەست دەکەی ڕنێری ئەو بابەتی زۆر بەلاوە گرنگ نییە، هەرچەندە ئەلیسێنت داوای لێ دەکات کە زیاتر ئاگای لە خۆی بێت و زیاتر گرنگی بە بابەتەکە بدات، بەڵام ڕنێریا هەر بە ئیهمالی و بە گاڵتەوە وەڵامی دەداتەوە. هەر لەو scene ە زیاتر بۆمان ڕوون دەبێتەوە کە هەریەکە لە ڕینێریا و ئەلیسنت چەندە هاوڕێ یەکتر بوون لە منداڵی. scene دوای ئەوە پاشا دەبینین کە جۆرە نەخۆشیەکی هەیە لە پشتی. جا دیار نیە ئاخۆ ئەو نەخۆشیە نەخۆشیەکی وەرمیە نەخۆشیەکی تایبەتە یاخود نەخۆشیەکە کە بەهۆی تەختەکەوە تووشی بووە. لەبەرئەوەی ئەو تەختە وا ناسراوە کە هەر کەسێک لەسەری دابنیشێت دەست و قاچەکانی و جەستەی دەبڕێت، جا نازانین ئاخۆ ئەمە بەهۆی تەختەکەوەیە یاخود نەخۆشییەکەوە بەجدی تووشی بووە. لەگەڵ ئەوەشدا پێدەچێت نەخۆشیی خراپ بێ، نەخۆشیی پیس بێ، لەبەرئەوەی هەم دکتۆرەکە و هەم ڕاوێژکارەکەی باس لەوە دەکەن کە ئەو نەخۆشییە نەخۆشییەکە لەناو ناچێ، دەبێ بنەبڕ بکرێ، بەڵام پێیان بنەبڕ ناکرێ، بۆیە پێناچێ ئەمە برینێکی سادە بێ کە بەهۆی تەختەکەوە تووشی بووبێت. دواتر scene ێکی نێوان پاشا ڤسیریس لەگەڵ هاوسەرەکەی کە بریتیە لە ئێما تارگێریان دەبینین کە باس لە منداڵەکەیان دەکەن کە چەندە بە پەرۆشن تا منداڵەکەیان ببێ، چەندە ڤسیریس هەست دەکات کە منداڵەکەی کوڕە، لە هەمان کاتدا باس لەوە دەکات کە خەونێکی بینیوە کە ئەو خەونە منداڵەکەی پێ پیشان داوە کە منداڵێکی کوڕە و دەبێت بە پاشایەکی مەزن، بەڵام لە هەمان کاتدا لە قسەکانی پێدەچێ ئاماژەیەک بێ بۆ ئەو جەنگە کە لە نێوانیان ڕوودەدات. بەتایبەت کە باس لەوە دەکەم منداڵەکەم لەناو شمشێر و لەناو جەنگەوە لەدایک دەبێ و ئەژدیهاکان بەیەکەوە دەنەڕن، جۆرێک لە باسکردنی ئەوەیە کە لە داهاتوو خەریکە ڕوودەدات، چونکە ئەوە هەمووی باس لە خەونێک دەکا کە خەونێکی بینیوە منداڵەکەی ئاوا لێ دێت، بەڵام پێدەچێ ئەمە ئاماژەیەک بێ بۆ ئەوەی کە لە داهاتوو ڕوودەدات، بەتایبەتیش لەگەڵ ڕینێریا نەک ئەو منداڵەی کە ئێستا هەیەتی. بەڵکو لەگەڵ ڕینێریا کە خۆ ڕینێریا دەکات بە پاشا، بەڵام دواتر ئەمە ئاژاوەیەکی زۆر گەورە لێ دەکەوێتەوە. بۆشمان ڕوون دەبێتەوە کە پێشتر پاشا چەندان منداڵی کوڕی هەبووە بەڵام مردوون، بۆیەشە ئەمە لەوانەیە دواهەمین منداڵ بێت، هەروەکو شاژن ئێما باس لێ دەکات کە ئەمە دواین منداڵی دەبێت. دواتر لە ڕێی چەند scene ێک و چەند وێنەیەکەوە دڵڕەقی، کاریزما، توند و تۆڵی دیمن تارگێریان پیشان دەدا. دەبینین کە خۆی سەرپەرشتیار و دامەزرێنەری گۆڵد کلۆکەکانە، کە جۆرێکن لە پاسەوانی تایبەتی شاهانە و پارێزەرانی شارەکە، کە دەیانەوێت شارەکە بە گشتی لە دز و جەردەکان پاک بکەنەوە. ئەوەیە لە چەند شوێنێک بە ناو شارەکە دەکەون، چەندان کەس دەگرن لە دز و جەردەکان، بە تاوانی جۆراوجۆر دەیانگرن و بە شێوازی دڕندانە دەیانکوژن، دەستیان دەبڕن، ئەندامەکانی جەستەیان لێ دەکەنەوە، بە جۆرێک کە ببن بە عیبرەت. ئەمەش کاریزما و کەسایەتی دیمن تارگیریان زۆر بە جوانی پیشان دەدات و ناساندنێش تەواوە بۆ کارەکتەری دیمن تارگیریان. دیمن تارگیریان بانگهێشت کراوە تا لێپێچینەوەی لەگەڵ بکرێت لەبارەی ئەو ڕووداوانەی کە شەوی ڕابردوو ڕوویاندا و ئەو توندوتیژیەی کە بەرامبەر بە هەندێک خەڵک ئەنجامی دابوو لەگەڵ گۆڵد کلۆکەکان. لەوێ تێدەگەین کە دیمن تارگیریان چەندە کەسێکی هەڕەشەیە، چەندە کەسێکی توندڕەوە، چەندە کەسێکی توندوتیژە. دەبینی کە تەنانەت گرنگی بە کەسایەتییە ناسراوەکان و کەسایەتییە مەزنەکانی ناو سیاسەتیش نادا، بەڵکو بە قسەی ڕەق وەڵامیان دەداتەوە، تا ئەوەی لە کۆتاییدا ڤیسیریس ئاگاداری دەکاتەوە کە ئەمە دوایین جارە بەبێ فرمانی ئەو ئەو شتە دەکات و بەبێ دەسەڵاتی ئەو ئەو بڕیارە دەدات. ئەوەی دەبینین لە کۆتاییدا بە جۆرێک لە گومانەوە دەچێتە دەر، هەرچەندە دەڵێ بە چاوان، بەڵام جۆرێک لە گومان لە چاوەکانی دیمن تارگەریانەوە دیارە. وە لە هەمان کاتدا هەر لەو scene ەش دەبینین ڕقی نێوان ئۆتۆ هایتاوەر لەگەڵ دیمن تارگریان چەندە بەتایبەت کە ئۆتۆ هایتاوەر کەسایەتیەکی کاریزماییە و لە هەمان کاتدا کەسایەتیەکی زۆر جدیە، لە بەرامبەردا دیمن تارگریان کەسایەتێکە کە گرنگی بەو کەسایەتیە ناسراوانە نادات و گرنگی بە شەخسیاتی ئەوان نادات بەڵکو کەسایەتیەکە خۆی کاریزمای خۆی هەیە و کەسایەتیەکە جۆرێک لە هەڵەشەیە گرنگی بە دەوروبەری خۆی نادا ئەوەی بێتە سەر زمانی دەیڵێت ئەوەی پێی خۆش بێت دەیکات. scene ێکی دوور درێژی زۆرانبازیەکە دەبینین، دەبینین زۆرانبازیەکە ئەنجام دەدرێت لەبەر چاوی پاشا، لەبەر چاوی دەسەڵاتدارەکان، لەبەر چاوی هەریەکە لە ئەلیسێنت و ڕینێریا، لەبەر چاوی چەندان کەسایەتی تر کە دەسەڵاتیان دەبێت و لە داهاتوودا ڕۆڵی سەرەکیان دەبێت لەناو زنجیرەکە و لەناو ڕووداوەکان. ئەوەیە چەندان خانەوادە کۆبوونەتەوە. هەریەکەیان سوارچاکێکی خۆی ناردووە، جا ئەو سوارچاکانە لەگەڵ یەکتر زۆرانبازی دەکەن تا لە کۆتاییدا بزانین کێ دەبێت بە پاڵەوان و کێ دەبێت بە براوە. یەکێک لەو زۆرانبازانە بریتییە لە کریستن کۆڵ کە لە داهاتوودا ڕۆڵێکی هەرە سەرەکی دەبێت و زۆرانبازی خانەوادەی تارگیریانیش بریتییە لە دیمن تارگێریان. لە ڕێی چەند شەڕێکەوە کە هەم لە ڕووی دەرهێنانەوە زۆر زۆر جوانە، هەم لە ڕووی بەرهەمهێنانەوە زۆر جوانە، شەڕەکە choreography و شتەکەی زۆر نایابە، پیشان دەدرا کە کارەکتەری کریستن کۆڵ کارەکتەرێکی چەندە بەهێزە. هەر لەوێشەوە دەبینین کە ڕینێرا تارگێریان پێ سەرسامە، ئەوەیە لە پاسەوانی شاهان دەپرسێ ئاخۆ چی دەزانێت لەبارەی کریستن کۆڵ، بەڵام زانیاریی زۆری لێوە نازانن. دواتر کە دیمن تارگێریان بەدەر دەکەوێت، scene ێکی زۆر زۆر عەبقەریە، scene ێکی زۆر ناوازەیە، مێژووییە، پێم وایە لە داهاتوودا زۆر باسی لێوە دەکرێ، هەم لە ڕووی هاتنە ژوورەوەی چەندە ناوازەیە، ئەوەی کە دەڕوا لە پێش سەربازەکان چەندە بە کاریزمایی دەڕوا، ئەوەی کە چەندە لە کەسایەتیەکی ناسراو، چەندە لە شازادەیەکی بەهێز دەچێ و لە کۆتاییشدا کە خۆی سوارچاک هەڵدەبژێرێت و دواتر دەجەنگێت لەگەڵ ئەو سوارچاکانە و بە زیرەکی خۆی چۆن لێیان دەباتەوە، شتێکی زۆر کاریزمایی پیشان دەدا لەبارەی ئەو کارەکتەرە. و بە گشتیش پیشان دەدا کە کارەکتەری دیمن تارگریان سەرباری ئەوەی کە کارەکتەرێکی توندڕەو و توندوتیژە، لە هەمان کاتدا کارەکتەرێکی زیرەکیشە. ئەوەیە دواتریش دەچێ کە گوڵەکەی ئەلیسنت هایتاوەر دێنێ، واتە پیرۆزی ئەلیسنت هایتاوەر وەردەگرێ، داوای پیرۆزی ئەو دەکات، ئەوەیە ئەلیسنت هایتاوەریش ڕازی دەبێ، جا ئەمەش بە هەمان شێوە تۆزێک کاریگەری هەیە بەسەر ڕووداوەکانی داهاتوو. لەو شوێنە هەواڵێک بۆ پاشا دێ کە پاشا تۆزێک نیگەران دەکات و لە شوێنی خۆ هەڵدەستێ. دواتر بۆمان بەدەردەکەوێت کە ئەو هەواڵە بریتیە لەوەی کە شاژن خەریکە منداڵی دەبێت، بەڵام منداڵبوونەکەی بۆ زەحمەت بووە، دوای ئەوەی لە دکتۆرەکان دەپرسێ دیارە منداڵەکەی ناتوانرێ بە ئاسانی و بە شێوازێکی ئاسایی لەدایک بێت، هەر بۆیەشە گرفتی زۆری بۆ دروست کردووە، ئەوەیە پاشا سەرەتا دەچێتە لای ژنەکەی تا ئارامی بکاتەوە. لە بەرامبەردا دووبارە وێنەکە دێتەوە لای زۆرانبازیەکە، دووبارە زۆرانبازیەکە پیشان دەدات و پیشان دەدات کە سەربازەکان خەریکە یەکە بە یەکە شەڕ دەکەن، لەوێ گفتوگۆیەکی زۆر جوان باس دەکرێت لە نێوان ڕێنیس تارگێریان لەگەڵ کۆلیس ڤلێریان کە باس لەوە دەکەن چۆن لە کاتی لەدایک بوونی پاشایەک بە شەڕ و ئاژاوە دەست پێ دەکات، دەبینین لە دەرەوە خەریکی زۆرانبازی خەریکی یەکتر کوشتنن و خەریکە توندوتیژیەکی زۆر دەکەوێتە ناو زۆرانبازیەکە. لە ژوورەوەش خەریکە منداڵێک لەدایک دەبێت کە پاشای داهاتووە. ئەمەش بە یەکبەستنەوەیەکی زۆر جوان لە نێوان دەسەڵات و توندوتیژی بە تایبەت لە نێوان تارگێریانەکان کە هەر کەسێکیان بووبێت بە دەسەڵاتدار یاخود هەر کەسێک چووبێتە سەر تەختی پاشایەتی بووەتە هۆی توندوتیژیەکی زۆر، بووەتە هۆی خراپەکاریەکی زۆر و بە گشتیش دەسەڵات دەبێتە هۆی خراپەکاری زیاتر نەوەکو باشە. دێینەوە ئەولا دەبینین کە ئێما هێشتا گرفتی منداڵبوونی هەیە. ئەوەیە دکتۆرەکە بانگی پاشا دەکات دەڵێ کە تەنها دوو ڕێگا هەیە یان ئەوەتا ڕێگە بدەین کە بە شێوازێکی سروشتی لەدایک بن کە ئەمەش ئەگەری هەیە هەردوو منداڵەکە و دایکەکە بکوژێت یانیش ئەوەتا منداڵەکەی لەڕێی نەشتەرگەریەوە بێنە دەر کە ئەمەش وا دەکات دایکەکە بمرێت. جا سەرەتا پاشا بەمە قایل نابێت و پێی ناخۆشە کە هاوسەرەکەی لەدەست بدات، ئەوەیە کە scene ەکە دەچێتە ئەولاوە هەر شەڕەکە پیشان دەدات، دووبارە scene ەکە دەگەڕێتەوە لای پاشا، دەبینین پاشا ڕازی بووە کە ئەم منداڵە دایک بێت تەنیا لەبەر ئەوەی کە ببێت بە شوێنگرەوەی، هەرچەندە لە بەرامبەردا ژنەکەشی دەمرێت. لەولاشەوە دەبینین هەریەکە لە کریستن کۆڵ هەروەها دیمن تارگێریان دەکەونە بەرامبەر یەکتر. جا ئەمە دواین شەڕە و دواین دوو زۆرانبازن کە دەمێننەوە لەناو ئەو زۆرانبازییە، لەوێ پیشان دەدا کە بۆ ئەوەی خۆیان بسەلمێنن چەندە بە توندوتیژی بەرامبەر یەک دەجەنگن و شەڕ دەکەن. دەبینی کە لەڕێی عەمەلیاتێکی زۆر قێزەونەوە زۆر توندوتیژانە دەیانەوێت منداڵەکە ببێت، بەڵام لە بەرامبەردا ژنەکە خەریکە دەمرێت. سەرەتا دیمن تارگێریان دەباتەوە، بەڵام لە کۆتاییدا بە جۆرێک لە تەکنیک کریستن کۆڵ هەڵدەستێتەوە و تا ئەوەی دیمن تارگێریان دەخات و لە کۆتاییشدا دیمن تارگێریان خۆی بەدەستەوە دەدات، هەر لەو کاتەشدا لە ژوورەوە ئێما تارگێریان دەمرێت و منداڵەکەش لەدایک دەبێت، بەڵام لە کۆتاییدا دەبینین کە منداڵەکە لە دەستی دکتۆرەکەیە، منداڵەکە دەنگێکی سەیر لێوە دێت، ئەو کاتە نازانین کە منداڵەکە مردووە، تا دوای ئەوە دەبینین تەرمی هەریەکە لە منداڵەکە و لە ئێما تارگێریان لەسەر چەند دارێک دانراوە، خەریکە تەرمەکانیان دەسوتێنن وەکو ماڵئاواییەک و وەکو تازیەیەک لەبەر ئەوەی هەردووکیان مردوون. واتە ئەوەی کە ڤیسیریس تارگێریان کردی لە هەوڵی ئەوەی کە منداڵەکەی خۆی ڕزگار بکا، نەک منداڵەکەی ڕزگار نەکرد بەڵکو وای کرد کە ئافرەتەکەش و ژنەکەشی بمرێت. جا ئەو scene ە بەڕاستی scene ێکی زۆر خەمبارکەرە، ڕینێریا دەبینین کە چەندە بە مردنی دایکی خۆی نیگەران بووە، پاشا ڤیسیریس خۆشی کە هەرچەندە خۆی بڕیاری دا و خۆی ئەوەی ڕاگەیاند کە دەیەوێ ژنەکەی خۆی بکوژێت تەنها تا ئەوەی منداڵەکەی بێ، بەڵام زۆر تێک چووە بەتایبەتیش کە ئێستا منداڵەکەشی مردووە، بەڵام لەناو هەموو ئەمانە ڕینێریا لە هەموویان خەمبارترە لەبەر ئەوەی دایکی خۆی لەدەست دا تەنیا تا ئەوەی شوێنگرەوەیەکی منداڵی کوڕ ببێت تا شوێنی ئەو بگرێتەوە کە لە ئەسڵدا مافی خۆیەتی مافی ڕینێریایە لەبەر ئەوەی تاکە منداڵی ڤیسیریس تارگێریانە کە ببێت بە شوێنگرەوەی ڤیسیریس، بەڵام ڤیسیریس ئامادە نییە کچێک بکات بە شوێنگرەوەی خۆی، لە بەرامبەردا دایکی ئەوی کوشت تەنیا تا منداڵەکە ببێت، بەڵام لە هەمان کاتدا منداڵەکەش هەر نەژیا. ئەمەش جۆرە ڕقێکی ڕنێریا تارگێریان پیشاندا بەرامبەر باوکی ڤیسیریس تارگێریان، لەبەر ئەوەی دایکی ئەوی بە کوشتن دا لە پێناو ئەو کلتورەی کە وا دەکات تەنیا نێرینە بێتە سەر تەختی پاشایەتی. ئەو scene ەی کە ڕینێریا بانگی ئەژدیهاکە دەکات تا تەرمەکە بسوتێنێت، دوو سێ شتی زۆر زۆر جوانی تێدا بوو، یەکێک لەوانە ئەو ڤالێریانەی کە قسەیان پێ دەکرد زیاتر واقیعی بوو لەوەی کە لە Game of Thrones پیشان درا. بەتایبەت ئەگەر دیقەتتان دابێت زۆر بە جوانی دەڵێ Dracarys، یانی جۆری گوتنی و شێوازی گوتنی ئەو قسەیە زۆر ڕاستترە لەگەڵ زمانی ڤالێریان نەک ئەوەی کە دێنێریس تارگێریان گوتی. لە هەمان کاتیشدا scene ەکە scene ێکی زۆر زۆر حەزینە، لە ڕێی مۆسیقاکەوە زیاتر حەزین کراوە و پیشانی دەدات کە ڤیسیریس خۆشی چەندە بەوە تێک دەچێت، بەڵام لە هەمان کاتدا سەیرکردنەکانی دیمن تارگێریان دووبارە جێی گومانن، لەبەر ئەوەی دیمن تارگێریان دووبارە دەرفەتێکی ئەوەی بۆ دروست بۆتەوە کە ببێت بە جێگرەوەی پاشا، لەبەر ئەوەی کە ئەو تاکە جێگرەوەی نێرینەیە کە لە نەوەی تارگێریانەکان بێ، هەرچەندە دەکاتە برای ڤیسیریسیش، و ناکاتە منداڵی ڤیسیریس، بەڵام لەبەر ئەوەی ڤیسیریس خۆی منداڵی کوڕی نییە و ئەو منداڵەش تازە مرد، بۆیە ئەو هێشتا چاوی لەسەر ئەوەیە کە ببێت بە شوێنگرەوەی ڤیسیریس. دواتر ڕاوێژکارەکان کۆدەبنەوە لەگەڵ پاشا تا باس لەوە بکەن کە ئێستا کێ دەبێت بە شوێنگرەوەی پاشا، بەتایبەتیش کە تاکە کوڕ یاخود تاکە هیوای کە پاشا مابووی ئەوەیە کە منداڵێکی کوڕی ببێت، ئەو منداڵە و ئەو هیوایەش نەما لەبەر ئەوەی ئەو مرد. دووبارە بابەتی ئەوە دێتەوە کە ئایا دیمن تارگێریان دەبێت بە پاشا یاخود یەکێکی تر لە شوێنی ئەو دابنێن. لەوێ دەبینین کە هەریەکە لە کۆرلیس ڤلێریان و سترۆنگ لەگەڵ ئەوەن کە دیمن تارگێریان ببێت بە پاشا و پێیان وایە ئەو تاکە شوێنگرەوەی پاشایە لەبەرئەوەی ئەو تاکە نێرینەیە کە ماوە. بەڵام لە بەرامبەردا ئۆتۆ هایتاوەر و هەروەها های سێپتن پێیان وایە کە دەبێت کەسێکی تر بکرێت بە پاشا، بەتایبەت لەبەرئەوەی دیمن تارگێریان کەسایەتیەکی زۆر توندوتیژە، کەسایەتیەکی زۆر دڵڕەقە. دەبینین لە شوێنێک ئۆتۆ هایتاوەر باس لە مێگۆر دەکات کە ئەمە بۆ ئەوانەی کە زنجیرەکەیان بینیوە لەوانەیە شتێکی نامۆ بێت، بەڵام ئەوانەی کە کتێبەکەیان خوێندۆتەوە تێدەگەن کە مێگۆر توندترین پاشای تارگێریانەکان بووە. بە جۆرێک کە ئەوەندە دڵڕەق بووە بە Maegor the Cruel ناسراوە، مێگۆری دڵڕەق بەوە ناسراوە. هەر بۆیەش دیمن تارگێریان بەوە دەشوبهێنن و بەوەی دەچوێنن لەبەر ئەوەی پێیان وایە ئەگەر دیمن ببێت بە پاشا بە هەمان شێوەی مێگۆر زۆر دڵڕەق دەبێت. هەر بۆیەشە گفتوگۆیەک و گومانێکی زۆر دەکەوێتە نێوان ئەو ڕاوێژکارانە. ئەوەیە لە کۆتاییدا ئۆتۆ هایتاوەر پێشنیاری ئەوە دەکات کە ڕینێریا تارگێریان ببێت بە جێگرەوەی پاشا. ئەمەش جۆرێ لە ئاژاوەیەک دروست دەکات بە تایبەت کە ڕینێریا تارگێریان ئافرەتە، هەرگیز لە مێژوو و کلتوری ئەو ناوچەیە نەبووە کە ئافرەتێک شوێنی پاشا بگرێتەوە و ببێت بە جێگرەوەی پاشا. ئەو scene ەی کە ڤیسێریس تارگێریان توڕە دەبێت و باس لەوە دەکات کە تازە خەریکە ژن و منداڵەکەی مردوون، ئێستاش ئەوان هاتوون باس لەوە دەکەن کە چێ ببێت بە شوێنگرەوەی و ئەو توڕەبوون و ئەو acting ە کە لەوێ گێڕای بەڕاستی یەکێک بوو لە جوانترین act ەکان کە بە گشتی لە زنجیرەکان بینیومە و لەو ئەڵقەیە بینیم. هەم acting ی ئەوە لەو شوێنە و هەم acting ی دیمنیش لە تەواوی ئەڵقەکە بەڕاستی زۆر زۆر نایاب بوو. پێم وایە ئەو دوو کارەکتەرە تا ئێستا جوانترین ڕۆڵیان گێڕاوە و لە داهاتووش لە ئەڵقەکانی داهاتوو زیاترمان بۆ ڕوون دەبێتەوە، بەڵام ئەو دوو کارەکتەرە لەو ئەڵقەیە زۆر بە ڕوونی دیار بوون لەگەڵ ڕینێریا تارگێریان، بەڵام بە دیاریکراوی ئەو دووە acting ێکی زۆر نایاب و زۆر جوانیان گێڕا. scene ی دوای ئەوە ئۆتۆ هایتاوەر دەبینین کە بانگێشتی ئەلیسنت هایتاوەری کردووە کە هەرچەندە ئەو کات هێشتا ئەلیسنت هایتاوەر گەنج بووە، بانگێشتی دەکات و پێی دەڵێ بچێت بۆ لای پاشا تا ئەوەی کە دڵی پاشا بداتەوە و چیرۆک و شتی بۆ بخوێنێتەوە. ئەمەش جۆرێک لە پلانە تا ئەو نزیک بکاتەوە لە پاشا، ئەوەیە کە دواتر دەبێت بە هاوسەری پاشا، هەر بۆیەشە لێرەوە پلانەکان دەست پێ دەکەن و ئۆتۆ هایتاوەر دەیەوێ کچەکەی خۆی لە پاشا نزیک بکاتەوە. scene ی دواتر دووبارە ڕاوێژکارەکان پیشان دەدات، ئەو جارە کێشەیەکی گەورتر هەیە کە دیمن ئەو جارە چۆتە ناو یانەیەک، لە ناو یانەکە لە ڕێی سەربازەکانیەوە کە سەربازەکانی خۆین، هاندراوە کە چەند قسەیەک بکا، جا یەکێک لەو قسانە کە کردوویەتی ئەوەیە کە گوتویەتی ئەو منداڵێک کە ڤیسیریس بووی بوو بە منداڵێک کە یەک ڕۆژ دەسەڵاتی گرتە دەست، ئەمەش ڤیسیریس زۆر توڕە دەکا. ئەوەی دەبینین لە scene ێک کە دواتر پیشان دەدات پاشا ڤیسیریس لەسەر تەختی پاشایەتی دانیشتووە و دیمن تارگێریان دێتە ژوورەوە. لەوێ توڕەبوونی پاشا دەبینین و کاتێک پاشا قسە لەگەڵ دیمن تارگێریان دەکا، دیمن تارگێریان پێی دەڵێ کە من شوێنگرەوەی تۆم، من تاکە شوێنگرەوەی تۆم کە ماوم. بەڵام لەوێ پاشا پێی دەڵێ نەخێر تۆ شوێنگرەوەی من نی، بەڵکو تۆ دوور دەخرێیتەوە و من بڕیاری خۆم دا. هەرچەندە پێشتر بڕیاری نەدابوو، بەڵام ئێستا بڕیاری خۆی دا کە ڕێنێریا تارگێریان ببێت بە شوێنگرەوەی خۆی. ئەمەش دیمن تارگێریان یەکجار توڕە دەکات، خۆی کەسێکی سەرشێتانە و چ جای ئەوەی کە ئەو قسەیەشی پێ بگوترێت و لە بابەتێک کە پێی وایە ئەمە مافی شەرعی خۆیتی دوور بخرێتەوە بەم شێوازە زیاتر توڕەی دەکات و زیاتر دەیکات بە کەسێکی توندڕەو و دڕڕەق. جا لەو scene ەش دووبارە acting ی ئەو دوانە لە بەرامبەر یەک قسە دەکەن هەندێک قسەی زۆر بە قوەت ئەو quote انە کە لەوێ باس دەکرێن ئەو قسانەی کە لەگەڵ یەکتری دەکەن لە بارەی دەسەڵات لە بارەی بەرگری کردن لە یەکتر لە بارەی ئەوەی کە ئەو برایەتی چۆن بەرگری لێ دەکات چەندان قسە و چەندان وتە لەوێ دەکرێن و چەندان acting ی نایاب دەکرێ کە یەکێکە لە باشترین acting ەکان کە لە زنجیرە بینیبێتم و بە تایبەتیش لە جیهانی Game of Thrones acting ێکی تەواو لایەقە، پێدەچێ ئەو دوو ئەکتەرە بۆ ئەوە دروست کرابن کە ڕۆڵی ئەو دوو کارەکتەرە بگێڕن. لە کۆتایی کۆبوونەوەکەش دەبینین کە ڤیسیریس بە تەختی پاشایەکە دەستی خۆی دەبڕێ، ئەمەش هەم شێوازی دروستکردنی تەختی پاشایەتیەکەمان دێنێتە پێش چاو کە شێوازێکە جیاوازە لە ئی Game of Thrones بەڵام زیاتر لە واقیعەکە دەچێت و زیاتر لەوە دەچێت کە لە کتێبەکە باس لەوە کراوە، هەمیش ئەوەمان بۆ ڕوون دەکاتەوە کە ئەم تەختە تەختێکی چەندە شوومە، لە هەمان کاتدا شمشێرەکانی چەندە تیژن و تەختێکە چەندە ئیزعاجە بۆ ئەوانەی کە لەسەری دادەنیشن، چەندە ناخۆشە، بەڵام لە هەمان کاتدا حەزی دەسەڵات و حەزی بوون بە پاشایەتی وا دەکات کە چەندە بۆی تێبکۆشن. scene ی دواتر پاشا ڤیسیریس دەبینین لە بەرامبەر پەیکەری ئەژدیهایەک کە بریتیە لە بلێریان کە گەورەترین ئەژدیها بوو کە لە سەردەمی تارگێریانی کۆن مابێتەوە، ئەو سەردەمێک کە تارگێریانەکان لە ئێسۆس دەژیان دواتر هاتن بۆ وێسترۆس، دوایین ئەژدیها بوو کە هات بۆ وێسترۆس و مابێتەوە. دوای ئەوە ڕینێریا دێت بۆ لای پاشا، ئەوەیە پاشا لەوێ پێی ڕادەگەیەنێ کە ڕینێریای کردۆتە شوێنگرەوەی خۆی. ئەمە شتێکی هەم surprise و سەرسامکەرە بۆ ڕینێریا، هەمیش دڵخۆشی دەکا. بەڵام لەگەڵ ئەوەشدا پاشا چەند قسەیەکی ناوازەی بۆ دەکا. یەکێک لەو قسانە باس لە هاتنی زستانێک دەکا لە داهاتوو، کە پێویستە جیهان یەک بگرێ، پێویستە تەواوی وێسترۆس یەک بگرێ تا دژی ئەو ساردییە و دژی ئەو زستانە بوەستنەوە. ئەمە ڕێک reference ێکە، ڕێک پیشاندانی ئەوەیە کە لە Game of Thrones ڕوویدا، ڕێک باسی ئەوە دەکا کە لە Game of Thrones ڕوویدا چۆن کەسایەتیی تارگێریان بوو بە سەرکردەیان و لە هەمان کاتدا زستانێک هات تەواوی وێسترۆسی داگیر کرد، بەڵام بە یەکگرتنی هەموویان ئەوە بوو توانیان زستانەکە لەناو ببەن. ڕێک reference و پیشاندانی ئەوەیە و لە ڕێ خەونی ڤیسیرسەوە پیشان درا کە ڕووداوەکانی Game of Thrones پێشتر باسیان لێوە کراوە و پێشتر خەونی یەکێک لە پاشایەکان بوون کە بریتیە لە پاشا ڤسیرس. جا لەوێ چەند scene ێک دەگۆڕن، لە لایەک پاشا ڤسیریس قسە لەگەڵ ڕێنێریا دەکات، باس لە ئەو ڕووداوانە دەکات کە لە داهاتوو ڕوودەدەن، ئەو زستانەی کە لە داهاتوو دێت و باس لە ڕابردوو دەکات کە ئێگۆن هات چ خەونێکی هەبوو و چ حەز و ئاواتێکی هەبوو کە لە وێسترۆس جێبەجێی بکات و ئەوان چۆن گەیشتن بە پاشایەتی، لە هەمان کاتدا تەختی پاشایەتی چ قیمەتێکی هەیە. ئەوەیان لە لایەک، لە لایەکی تر Great Hall پیشان دەدات کاتێک دوای قسەکانی ڤیسیریس بڕیار دراوە کە ڕنێرای تارگێریان بکرێت بە پاشا. لەوێ دەبینین کە خانەدانەکانی وێسترۆس کۆبوونەتەوە و سوێندی وەفا دەخۆن بۆ ڕنێرای تارگێریان و بڕیاری ئەوە دەدەن کە لە پشتی ڕنێرای تارگێریان بن دوای ئەوەی کە ڤیسیریس مرد ڕنێریا تارگێریان بکرێت بە پاشا و شوێنی پاشا بگرێتەوە. لە scene ێکی تریش لەولاوە پیشان دەدات کە دیمن تارگێریان زۆر زۆر توڕە بووە لەگەڵ Master of Whispers کە ئەو ژنەیە کە لەگەڵیەتی بە شێوازێکی ناشەرعی لەگەڵیەتی دەبینی کە ئەژدیهاکەی چەندە توڕەیە، خۆشی زۆر زیاتر لەوە توڕەیە، بۆیە دەبینی کە هەوڵی شتێک دەدات یاخود بیری بۆ شتێک دەچێت نازانین ئەو شتە چییە، بەڵام ئەو توڕەیەی خۆی لە داهاتوودا لە ئەرکەکانی داهاتوو بەدەر دەکەوێت کە چۆن ئەو ڕقە و ئەو توڕەیەی خۆی دەردەدات. هەر لەو خەونەی کە ڤیسیریس بۆ ڕنێریا باس لەوە دەکات کە زستانێک بەڕێوەیە لە زستانێک لە داهاتوودا دێت، دەڵێت کە پێویستە تارگێریانێک ببێت بە سەرکردەی مرۆڤایەتی تا مرۆڤایەتی ڕزگاری بێت. ئەوەی ئێمەش لە Game of Thrones بینیمان چۆن بوو. وە لە هەمان کاتدا ئاماژەیەش تریش تێدایە کە ئاماژەیە بۆ کتێبەکان ئەویش ئەوەیە کە دەڵێ خەونەکەی خۆی وا ناوناوە بە ناوی A Song of Ice and Fire بێگومان ئەوەش ناوی کتێبەکانە کتێبەکانی Game of Thrones کە یەکەمین جار هاتن تەواوی collection ەکە بەیەکەوە بریتی بوو لە A Song of Ice and Fire ئەمەشیان بە هەمان شێوە reference ێک و بەیەکەوە بەستنەوەیەکی زۆر جوان لە نێوان کتێبەکە هەروەها زنجیرەکە و لەگەڵ Game of Thrones یش. جا کۆتایی ئەڵقەکە بە سوێند خواردنەکە کۆتایی دێت و ڕێنێریا دەکرێت بە جێگرەوەی پاشا، لەلایەکی تریش دیمن بە شێوازێکی زۆر توندوتیژانە لەسەر پشتی ئەژدیهاکەی کە بە هەمان شێوە ئەژدیهایەکی جۆرێک لە توندوتیژ دیارە دەفڕێت، نازانین بۆ کوێیە و نازانین دەرەنجامەکانیش چین. لێرەوە ئەڵقەی یەکەم بە کۆتا دێت کە ئەڵقەیەک بوو تەواو ناوازە بوو، تەواو شایەن بوو بە ئەڵقەی یەکەم و ڕووداوەکانی زۆر جوان دروست کرد بۆ ئەڵقەی دووەم و ئەڵقەکانی داهاتوو. ئەوە شیکردنەوەی یەکە بە یەکەی ئەو scene انە بوو کە لە ئەڵقەی یەکەم بینیمان. بێگومان ئەڵقەیەک بوو پڕ بوو لە چێژ، پڕ بوو لە نۆستالجیا و هەستێکی زۆر خۆش بەتایبەت بۆ هاندەرەکانی Game of Thrones. بەر لەوەی ڤیدیۆکە تەواو بکەم حەز دەکەم rating ی خۆم بەو ئەڵقەیە بدەم. هیچ گومانێکی تێدا نیە کە ئەم ئەڵقەیە 10 لە 10ی تەواوی پێ دەدەم. یانی پێم وایە هیچ شتێک زیاتر نەبوو کە دەتوانرا بکرێت تا وا بکا ئەو ئەڵقەیە باشتر بێت لەبەر ئەوەی ئەو ئەڵقەیە تەواو ئەوەی گەیاند کە لە کتێبەکە باس لێوە کراوە ئەوەی کە چیرۆکەکە شایەنەتی تەواو لەو ئەڵقەیە گەیشت و پێشم مایە و هیواداریشم لە ئەڵقەکانی داهاتوو بە هەمان شێوە بەهێزیەوە بڕوات. من ئوسامە ئەحمەدم سوپاس.